دو لا پاڵوشی و دۆ چرۆی دەرکردووە دار و ملیدا یەکتری جێگوڵ بەسەر بەفریکەویدا کرد شەماڵی خاکە لێیەوە خۆڵ ڕەفیقان ڕۆژی کوردانە بەهارە جەژنی ناورۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جەژنە پیرۆزە بەسۆزی بای بەیان لێوی کراوە گونچەی خەندان لەسەر چڵ بولبولی شەیدا لە خۆشی گوڵ دەڵێ بەندان بەجێهات ئارزووی لاوان و گەرمە کۆڕی گۆوەندان ڕەفیقان ڕۆژی کوردانە بەهارە جەژنی ناورۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جەژنە پیرۆزە کابانی گردن کرد بەناز و غەمزەدا وانێ دەکا شینکەی نەرێم پێشم لەگەڵ بۆنی وەناو شاو تێکەڵاوە بۆنی عاوەتر و هێل ڕەفیقان ڕۆژی کوردانە بەهارە جەژنی ناورۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جەژنە پیرۆزە نەجاتی بوو لە ژێر دەستان لە خۆشییان وڵاتە شاعریش بۆتە هەزار دەستان ڕەفیقان ڕۆژی کوردانە بەهارە جێژنی ناورۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جێژنە پیرۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جێژنە پیرۆزە
لا پاڵوشی ودۆ چرۆی دەرکردووە دار و ملیدا یەکتری جێگۆ بەسەر بەفریکەویدا کرد شەماڵی خاکە لێیەوە خۆ ڕەفیقان ڕۆژی کوردانە بەهارە جەژنی ناورۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جەژنە پیرۆزە بەسۆزی بای بەیان لێوی کراوە کونچەی خەندان لەسەر چڵ بولبولی شەیدا لە خۆشی گوڵ دەڵێ بەندان بەجێ هات ئارزووی لاوان و گەرمە کۆڕی گۆوەندان ڕەفیقان ڕۆژی کوردانە بەهارە جەژنی ناورۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جەژنە پیرۆزە کابانی گردن کرد بەناز و غەمزەدا وانێ دەکا شینکەی نەرێم پێشم لەگەڵ بۆنی وەناو شاو تێکەڵاوم بۆنی عاوەتر و هێل ڕەفیقان ڕۆژی کوردانە بەهارە جەژنی ناورۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جەژنە پیرۆزە نەجاتی بوو لە ژێر دەستان لە خۆشییان وڵاتە شاعریش بۆتە هەزار دەستان ڕەفیقان ڕۆژی کوردانە بەهارە جێژنی ناورۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جێژنە پیرۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جێژنە پیرۆزە
لا پاڵوشی ودۆ چرۆی دەرکردووە دار و ملیدا یەکتری جێگۆ بەسەر بەفریکەویدا کرد شەماڵی خاکە لێیەوە خۆ ڕەفیقان ڕۆژی کوردانە بەهارە جەژنی ناورۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جەژنە پیرۆزە بەسۆزی بای بەیان لێوی کراوە خونچەی خەندان لەسەر چڵ بولبولی شەیدا لە خۆشی گوڵ دەڵێ بەندان بەجێهات ئارزووی لاوان و گەرمە کۆڕی گۆوەندان ڕەفیقان ڕۆژی کوردانە بەهارە جەژنی ناورۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جەژنە پیرۆزە لەخۆی داوە بەراوێنە کچی کاوانی گەردەن کرد بەناز و غەمزەداوانێ دەکا شینکەی نەرێم پێشم لەگەڵ بۆنی وەناو شاو تێکەڵاوێ بۆنی عاوەتر و هێل ڕەفیقان ڕۆژی کوردانە بەهارە جەژنی ناورۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جەژنە پیرۆزە نەجاتی بوو لە ژێر دەستان لە خۆشییان وڵاتە شایش بۆتە هەزار دەستان ڕەفیقان ڕۆژی کوردانە بەهارە جێژنی ناورۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جێژنە پیرۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جێژنە پیرۆزە
چرۆی دەرکردووە دار و ملیدا یەکتری جێگوڵ بەسەر بەفریکەویدا کرد شەماڵی خاکە لێیەوە خۆڵ ڕەفیقان ڕۆژی کوردانە بەهارە جەژنی ناورۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جەژنە پیرۆزە بەسۆزی بای بەیان لێوی کراوە خونچەی خەندان لەسەر چڵ بولبولی شەیدا لە خۆشی گۆڵ دەڵێ بەندان بەجێهات ئارزووی لاوان و گەرمە کۆڕی گۆوەندان ڕەفیقان ڕۆژی کوردانە بەهارە جەژنی ناورۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جەژنە پیرۆزە کابانی گردن کرد بەناز و غەمزەدا وانێ دەکا شینکەی نەرێم پێشم لەگەڵ بۆنی وەناو شاو تێکەڵاوێن بۆنی عاتر و هێل ڕەفیقان ڕۆژی کوردانە بەهارە جەژنی ناورۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جەژنە پیرۆزە نەجاتی بوو لە ژێر دەستان لە خۆشییان وڵاتە شایش بۆتە هەزار دەستان ڕەفیقان ڕۆژی کوردانە بەهارە جێژنی ناورۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جێژنە پیرۆزە بەدڵێتان دەکەم لەو ڕۆژەدا من جێژنە پیرۆزە
ببرجي سوز الرازا وقدو لا فاموشي ودو شروي در كردوا دارو مليدا يكتري جاوغو بسر بفريكي دا كرشمالي خاكلي وخو رفيقا روجي كردانا بهارا ججننا وروزا بضلتان دكام لو روجا دامن ججنا في روزا بسوزي باي بيان ليوي كراوة كون شي خندان لسر تشبول بولي شيدا لخوشي قول ضلي بندان بجهاد أرزوي لامان وقرمة كوري بوندان رفيقان روجي كردانا بهارا ججننا وروزا بدلتان دكام لو روج دامن ججنا بيرو